ئەمان گاوە تازاوەیە کە ئێمە یەکەیەکی ڕێنمایی و چارەسەری دەرونیمان کردوەوە لە زانکۆ کە خزمەتگوزاری ڕێنمایی و چارەسەری دەرونی پێشکەشکات بە مامۆستایان فەرمانبەران و خوێنکارانی زانکۆ و هەروەها بۆ هەموو خەڵکی ناوچەی گەرمیان کە ئەوەی من ئاگام لێبێ بۆ یەکەم جارە لە هەموو کوردستانە لە هەموو زانکۆکانی کوردستانە کە یەکەیەکی ئەوها بێ بتوانێت خزمەتگوزاری دەرونی و چارەسەری دەرونی پێشکەشکا بە هاوڵاتیان. و هەروەها کۆمەڵێک مامۆسای بەتوانا و پسپۆر لە وارە ئیشەکەن لەو بەشە و هیوادارم خەڵکی ناوچەی گەرمیان سوود لەو یەکەیە بن و توانە هەر کاتێ هەر کەسێ پێویستی بە خزمەتگوزاری دەرونی ڕێنمایی هەبێ یاخود چارەسەر هەبێ ئەتوانێت بێ سەردانمان بکا کە لە کۆلیجی پەروەردەی کەلار لە بانەوەیە لە بناکەی بانە نزیک بەشی دەرونی یەکەکەمان لەوێ تەواو ئامادەیە بۆ وەرگرتنی حاڵەت ئیتر حاڵەتەکە وتمان مەرج نییە ئەو کەسە نەخۆش بێ ئەوە زۆر زۆر گرنگگە خەڵک بیزانێ مەرج نیە ئەو کەسە دێ بۆ لای ئێمە نەخۆش بێ هەندێ جار ئەو کەسە تەندروستە بەڵام کەسێکە پێویستی بە کۆمەڵێک ڕێنمایی دەرونی و کۆمەڵایەتی هەیە توانی سەردامان بکە ماوەیکە لە یەکەی ڕێنمایی دەرونی کۆمەڵێک لە خوێندکاران کە کێشەی بەسییتیان هەیە کێشەکانیان معمولەن گەورە نیە سەردانی ئیمەکەن ئیمەش بە هەندێک پلانی تایبەت هەیە بۆ چارەسەرکردنی کێشەکان لە هەندێک جاریش نەخۆشیەکە هەوڵەدەین ئەوەی پێمانەکرێ بۆیان بکەین یەکێک لە هەوڵەکان هەمان خۆلی سیبیتیە کە کردومان و ئیشاالە بەردەوامبین لەسەریە سیبیتی شیوازی کە پێم وایە شیوازی تەنها چارەسەرکردن نیە شیوازی فێرکردنە فێرکردنی دەرونیە خەڵکی ئیمەش ئامادەی ئەوەی تایە کە فێر بێ بەس تا ئێستا ئیمکانیاتی ئەوەی نەبووە پێم وایە ئەم دورە ئەتوانێت یارمەتیکی زۆر بدا هەم بۆ مامۆستایان و توێژەرانی دەرونی هەم بۆ خوێندکاران هەم بۆ خەڵکی ئاسایی